ئامادەن؟ کاک عابیدین ئەگەر بفەرمی دوای پەرەسەندنەکانی گەڕان و بەدوای ئەو کچۆڵەیە گەشت بە چی؟ بە ناوی خوای گەورە و میهرەبان مەعلومی جەنابتان و بینەرانی بەڕێزە و ئەمڕۆ سێهەم ڕۆژی بشکنین و گەڕانە بە دوای تەرمی ئەو منداڵەیە کە لە ئەم ئاوەیە کەوت گوم بووە و خنکاوە و ئێمە لە هەوڵ و کۆششی بەردەوامین و تیمەکانمان هەر سەرقاڵی بشکنین و گەڕانن. ڕۆژانە ئێمە لە سەرەتای خورماڵەوە دەست پێەکەین لە مزگەوتی گەورەی خورماڵەوە کێوماڵ و بشکنینەکەین تاوەکو یەتە شوێنی ڕووداوەکە و ئێمە لە هەر گۆمێک و لە هەر شوێنێک گومانمان هەبێت کامێرەی لێ ئەدەین و بشکنینی بۆ ئەکەین و لێرەوە من ئاگاداری هاوڵاتانی ئەم سنوورە بەڕێزە ئەکەین ئاگاداری ئەم هاوڵاتیانی ئەم سنوورە بەڕێزە ئەکەین ئەوانیش خاوەن باخەکان و دانیشتوانی ئەم سنوورە زیاتر چاو وردکەنەوە لەسەر ئەم ڕووبار و ئاوە و ئەگەرەکو پێویست بکات ئێمە بزانین ئێمە لە توانامانا نییە داوای تیمی زیاتریش ئەکەین هەرچەنە ئێمە تیمەکانمان ماندوو بوون خۆتان ئەزانن سێ ڕۆژە ڕۆژانە زیاد لە دە بۆ دوانزە کاتژمێر کارەکەن و ئومێدەکەین انشاءاللە ماندووبوونمان بحەوێتەوە بتوانین بگەینە ئەنجامێک بەڵام لەبەرئەوەی ئەو ئەم ئاوە سروشتی ئەوەیە ساردە ناوچەکە بەردەڵانە ئەشکەوتی تیایە ئەم قسە زۆر دووبارەکەینەوە لەبەر لەبەر ئەوەی کە بینەرانی بەڕێز بزانن کە ناوچەکە شێوەی هەیە وەک بۆندێک نییە وەک مەسەلەن بەحرێک نییە شوێنێک نییە کە ئێمە بتوانین غەواز بنێرینە خوارەوە ئیلا و هەرە بێ بەم شێوە کە ئێمە بشکنین و کێوماڵەکەین بگەڕێن بە دوای ئەو تەرمەیە لەوانەیە وەک معلومی جەنابتانە ڕیشکەداری تایە بەردی تایە شکەوتی تایە دوور نییە دوور نییە مەسەلەن گیرابێتە بەردێک گیرابێتە ڕیشکەدارێک بۆی هەیە بمێنێتەوە لە شوێنێکا لە پێچێکا لە ئەشکەوتێکا بەڵام لە هەمان کاتا ئێمە هەر بەردەوام بین ئومێد دەکەین انشاءڵەش ئەنجاممان ببێ و بۆ ڕۆژانی داهاتووش هەر بەردەوامە بین و ئێمە لەگەڵ جەنابی مدیر ناحیە لەگەڵ ئیدارەی ئەم ناوچەیە هەماهەنگین و ئیتر ئەوەش جەنابێتی ئەگەر قسەیەکی هەبێ با بفەرموێ. وەڵا بەڕێز بەڕێوەبەری ناحیە گەر بۆمان باس کەی باس لەوە ئەکەین دوکاندارەکان جۆرێک لە جۆرەکان لەگەڵ هاوسۆزیان بەڵام گلەیی وەشیانەیە ئەم داخستنە تاکەی ئەگا بە چی ئەم وەزعە بەڕاست. سوپاستان ئەکەم دەستتان خۆش بێ دیارە ئێمەش گەیشتوینەتە ئەو قەناعەتەی کە ئیتر پێویستە ناوچە گەشتیارەکە بکرێتەوە ئەمڕۆ لەگەڵ جەنابی پارێزگار قسە ئەکەینەوە و دوا بڕیار وەرەگرین ئێمە داوای لێکەین ناوچە گەشتیارەکە بکرێتەوە بۆ ئەوەی کە هاوڵاتیان بێ ئیش نەبن و ئیشوکاریان نەوەستێ هەر لێرەوە داوا لە هاوڵاتیان ئەکەین هەر کەسە لە ڕێی خۆیەوە هەر سەرەداوێکی دەستکەوت ئاگادارمان بکاتەوە داوا لە سوپاسی هەموو ئەو هاوڵاتیانە ئەکەین کە ئەمڕۆ هاوکار و پشتیوانی تیمەکان بوون بەڕاستی ئێمە ماندووبوونمان حەسایەوە کە بینیمان هەموو ئەو هاوڵاتیانە بە دڵسۆزی وەکو غەواسەکانی وەک ئێمە وەکو تیمەکانی ئێمە ئەشنە ناو ئاوەکە و بە پەرۆشن بۆ دۆزینەوەی ئەو تەرمە پشتیوان بە خوای گەورە ئیشەڵا بە هیمەتی ئەم هەموو لایەک لە ماوەیەکی نزیکا ئەیدۆزینەوە. یەک قسەی ترم ماوە بۆ هەموو میدیاکاران بۆ هەموو بینەرانی بەڕێز ئێمە کە وەختێک وەکو بەڕێوبەری بەرگری شارستانی نیگەرانم لە هەندێک جارا بە پەرۆشم بۆ ئەوەی گیانی هاوڵاتیان نەکەونە خەتەرەوە ئێمە سوپاسی تەواوی ئەو گەنجانە ئەکەین کە هاتوون هاوکارمان بوون گەڕان گەڕاون لەگەڵمانا دەستی ماندووبوونیان ئەگوشم و چاویان ماچەکەم ئێمە تەنها پێویستمان بەوەش هەیە حتا ئەگەر هاوڵاتیەک پێمان بڵێ ڕێنمایەکمان بکە بڵێ ئا لێرەوە ڕێگەکە ئەچێت بۆ فڵان شوێن ئێمە پێویستمان بە هەموو کەسێکەیە ئەوە نییە یعنی ئەگەرەکو ئێمە نیگەران بین لە حاڵەتێکە ڕقمان لە کارەکەیان بێ نە ئێمە بە پەرۆشی گیانی ئەوانین ئێمە وەکو بەرگری شارستانی پێویستە چاودێری سەلامەتی گیانی هاوڵاتیان بکەین جا من ئەگەر هاوڵاتیەک بە پێشاوی خۆمەوە حەبلێکی لە خۆی بەستووە ئەچێتە بنی ئاوەکەوە ئەگەر خنکا یانی هەر ئێوە میدیاکاران چی ئەڵێن بە من؟ لەبەرئەوە ئێمە بە پەرۆشی گیانی پەرۆشین بۆ گیانی هاوڵاتیانی عەزیز دەست و چاویان ماچەکەین بەڵامەکی با خۆیان نەخەنە خەتەرەوە بۆ وەی کە تووشی نەخوا حاڵەتی نەخوازراو نەبن زۆر سوپاستان ئەکەم. من یەقینم نییە وە ئەگەرەکو شتێکیش هەبێ ئێمە بۆ خۆمان ئیعلانی ئەکەین. ڕەنگە ئاو و کامێرا دووشتی لە وەختێک بەرخوردیانە بێ لەگەڵ یەکا شتەکان لە پێشچاوی تۆ تێک بدەن ئێمە یەقینمان نیە گەر یەقینمان هەبێ شتێک ئەڵێین. دەستتان خۆش.